پاش پێشڕەوەکانی یەبەگە لە کوردستانی ڕۆژاوا سوپای تورکیا دەستی گرت بەسەر سەنتەری شاری جەرابلوس لەو بەشەی کوردستان چاودێرانی سیاسی و ڕۆژنامەنووسان و مامۆستایانی زانکۆ لە دەڤەری گرمیان ئەو هەنگاوی تورکیا بە بەرژەوەندی ڕێکخراوی تیرۆریستی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش لەگەڵ تورکیا لە قەڵەم دەدەن ئەوەی کە ئەکرێ و ئەبیسرێ بگومان منوش و تۆش هەرگومانەکەین کە تورکیا یەکێکە لەو دەوڵەتانەی کە ڕاستەوخۆ هاوکاری ڕێکخراوی تیرۆریستی داعشەکات وەڵامە ئەتوانم بڵێن یاریەکی هەرێمایەتیە لە نێوان تورکیا ئێران پێشم وایە رووسیاش لە ناو مەعادلەکەیە و سووریاش ژێربەژێر لە ناو مەعادلەکەیە بۆ هاتنی ئەو هێزە و تورکیا هەموو دینەکانی هەموو دەستەکانی کەشف و کە بەهۆی داعشەوە بەهۆی جەبهەی نەسرەوە بەهۆی حزبە تونڕەوەکانی ترەوە هەموو کارتەکانی تاقی کردەوە کە نەیتوانی هێزەکانی یەپەگە و پێژە لوێ و هێزەکانی سووریای دیموکراتی ئازاد لوێ چۆن بڵێن باڵانسەکە بەلای خۆیان بشکێنێتەوە بۆیە ناچار بۆ ئەمجار خۆی بە مەیدانی بێتە ناو ئەو مەعادلەیە داعش خۆی تەسیس کرا هەل لە تورکیەوە چۆن دیاردا لە ڕاگەیاندەکان دیاردا داعشەکان کاتێ بریندارەوەن مستەشفیات هێند تورکیا تیماریانەکان لە ڕێگەی تورکیەوە لە دەوڵەتە ئەژنەبیەکان لە ئەفغانستان و لەی دەوڵەتەکان تر داعش ئەهات بۆ ناو خاکی تور لە تورکیەوە ئەهات بۆ ناو سووریەوە ئەوە یەکێ دەلیلەکانە شاری جەرابلوس بە ناوچەیەکی سنووری لە نێوان تورکیا و سووریا دێتە ژمردن لەو ڕۆوە بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان نایشارێتەوە کە ئەو خاڵە سنووریە بۆ تورکیا گرنگی خۆی هەیە بێگومان بۆ بەرگرتن یان ڕێگرتن لەو ڕێگریانەی کە پێشتر هێزە کوردیەکان لە سووریا ئەنجامیاندا بەتایبەت لە جەرابلوس هۆکاری سەرەکی هەنگاوەکانی بەرەو پێشوونی تورکیاە بۆ سووریاوە کۆنتترۆلکردنی سنوورێکە بۆ پاراستن و پاراستنی بەرژەوەندەکانی خۆی لەگەڵ داعش و لەگەڵ هێزە سووریەکانی ترکە دژی کورد و بەرژەوەندەکانی کوردن لە سنوورەکە دەست بە سەراگرتنی شاری جەرابلوس لەلایەن سوپای تورکیاوە لە کاتێکدایە کە تاو کاتەی یەپەکە بەنیازی گرتنی و ناوچەیە لە ئامادەباشیدا نەبوو هێزەکانی تورکیا هیچ پلانێکیان نەبوو بۆ گرتنی و ناوچەیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان